نەفای و ستم دوووبێکی و لەەکدا بڕان هاو بەش دانان و گمڕایی ئەم ڕاست و درروستی دۆخەکە بوو و بە فەرمانی خی گەورە خۆری سپ پێدەی ڕۆژێکی نوێ هەڵهاات محەممەد پێغەمبەری خیە ص الله و عليه وسلم خخوای گەورە وەصففی کردو و فموویەتی و عەکە لە على خللوق ناظیم وه هەمووصففەت و ئاکارە جوانەکانی بۆکۆکردەوە کە بە هیچ مرۆڤێک نەدراوە. وسلمين راوكا خاوني تواو ترين عقل بوو بخشند ترين نفسي هبو فراوان ترين سنگي و وبشرم ترين كزبو بوير ترين كزبو هروها زاهد ترين كسبو لهمو كسي خاكي تربو یارمەتی خێزانەکانی دەدا و جللو بەرگەکەی دە دورورانەوە و خزمەتتی خۆی دەکرد، سەردانی مسلمانان و جگە لە مسلمانانی دەکرد وە سەردانی نەخۆشەکانیانی دەکرد و بانگی دەکردن بۆ خەیر و چااکە، کەسێکی ڕازگۆ بوو بیر و باوەڕێکی دامزراوی هەبوو داد پەرەرترین کەس بوو بە بەزەیترین کەس بوو بەرامبەر لاواازەکان دادگەر بوو لەگەڵ ئافرەت و منداڵاندا، بەزەەکەی ئەو ئاژەڵانی شیگرد بووەوە. تەنانەت جگە لە مسلمانان ستایشیان کردووە. یهان گۆتەی ئەلمی دەڵێت ئێمەی خەڵکی ئەوروپا بە هەموو بیررووبچوونەکانمانەوە هێشتا نەگەیشتوینەتە ئەوەی محەممەد پێی گەیشت. جۆرت برداچۆی ئنگلیزی دەڵێت جیهان لەو پەڕی پێویستیدایە بە کەسێک کە هەمان بیرکردنەوەی مححەممەدی هەبێت. بەڵکو تۆلستۆی ئەدیبی جیهانی دەڵێت، بە دڵنیاییەوە شریعەتەکەی محەممەد ڕۆژێک دێت هەمووجییهان دەگرێتەوە لە بەرگونجانی لەگەڵ ژیری و عقڵدا بۆ سەرخستنی پێویستە قەدر و پایەی بزانین، ڕەژتە جوان و بەرزەکانی لە ناو خەڵکیدا بڵاو بکەینەوە وە چاوی لێ بکەین و فەرمانەکانی جێبەجێ بکەین وە بەرگری لە شریعەتەکەی بکەین و بەرپەرچی گومانەکان بدەینەوە. ئەگەر پێغممەری خواصل الله و عليه وسلم هیچ فزلێکی نەبێت تەنها ئەوە نبێت کا و نێوەند بووە لە گەیاندنی پاممیخوای پەرردگار بۆ خەڵکی و ناساندنیان پێی ئەوە فەزڵێک بوو کە هەموو جیهان ناتوانن سوپاز گوزاری ببنوە هەموو مرۆڤایەتی ناتوانن پاداشتی بدەنەوە. ئەو ژیانی بەسەر برد بەگەیدننی خەیر بۆ خەڵکی، بەمەش نەەوەستایەوە، بەڵکو و داوای نەخواکەی کرد کە شەفاعی خەبولڵ بکات و بیکاتەت تک کار بۆ عومەتەکەی خی گەورە ڕاستی فەرمووە. وما ئەغوسل نکە ئلا ڕەحمەەن للنامین.